چۆن دەڵێ هەر ئەوان زیاتر هێرشیان دەبرد تۆپ زیاتر لایوان بوو بەڵام وەکو باسم کرد ئەرجەنتین دەیویست بچێتە لێدانی یەکلاکەرەوە چونکە ئەرجەنتین دڵنیا بوو لەوەی کە بگاتە لێدانی یەکلاکەرەوە بە باشی خۆیان ئامادە دەکەن و گۆڵپارێزەکەیان باشترە لە هێنانەوەی بەقسەد پەناڵتیەکەن. ئازیزان خۆشەویستان دووبارە ئێمە پیرۆزبایی لە هاندەرانی هەڵبژاردە ئیسپانیا دەکەین. ئیدی ئەوە یاریە دەبێت یەکێک بدۆڕێ یەکێک بیباتەوە بەڵام ئەوەی کە گرینگە بەڕێزان ستا زۆر کەسەیە لەوەی ئێستا بۆ نمونە بچین چاکچۆی لەگەڵ بکەی یان بۆ نمونە حاڵێکیان حسابك لەوەیە تۆڕە بێت ناکاکە تۆپی پێ ئەوەی نانێ تۆ دوو دۆستی دوو برادری دوو خزمی یان دوو هاندەری چی تێدا کاکە تۆ هاندەری ئەرجەنتینی ڕەفیقەکەت هاوڕێکەت هاندەری ئیسپانیا پیرۆزبایەکی لێ بکە بەڵێ بەڕاستی شایان بوون ئەوە خۆشە چونکە خۆشەویستی و ئەو دۆستایەتیە گرنگتر لە تۆپی پێ بەڵێ تۆپی پێ وەرزشێکە کە تایبەتمەندی خۆی هەیە سێژی خۆی هەیە بەڵام هیچ وەرزشێک هی ئەوەی نییە تۆ دڵی هاوڕێکت بەڕاستی نیگەران بکەی و بەمان قسەی لەگەڵ نەکەی و یان لەسەرەوەی کە هەڵبژاردەکەی ئەو بردوێتی و نانەشتیوانە ئەوە گرنگەوەی ئێمە بزانی چۆن مامەڵەیەکی تەندروست لەگەڵ یەکتری دەکەین و سەبارەت بە هەندەراتی و سەبارەت بە هەموو ئەو جوانیانی کە لە تۆی پێدا هەیە بەڕێزان بۆیە من وە خۆم ئەو مۆندیالە بەڕاستی لە چۆن دەڵێ لە قۆناغی هەشت تا کۆتایی بەڕاستی من چێژم لێ بینی ناڵم لە سەرەتا لە قۆناغی کۆمەڵەکان یان لە قۆناغی 32 بەڵام لە هەشت تا ئەم ساتە وەختە بەڕاستی چێژم لە مۆندیال بینیوە و هەموو ئەو برادەر و دۆستوانێک کە هاندەری مەقسەد هەڵبژاردەی ئەرجەنتینن فەڕەنسان مەقسەد پرتوگال بووە هەر هەڵبژاردەیەک بۆ بەڕاستی ڕێزم لە بیر و بۆچوونەکەی گرتووە شتێکی وام نەکردووە کە بۆ نمونە چۆن دەڵێ نیگەرانی بکەم چونکە من وەکو میدیاکاری وەرزشی بەڕاستی هەمیشە جوانیەکانی تۆ پێ دەبینم بە دۆڕان و بە برابوون بەڕێزان اینجا دووبارە سێبارە سوپاس بۆ سپۆنسەرەکانمان موبایلی ژینوار کۆمپانیای کوێخە شوێنی مرواری برژاوی بەرخیبابی فرۆشگای چەلای بۆ فرۆشتنی قوماش واروە بەڕێوەبەراتی لاوانی ڕاپەڕین واروە براند ئەلکترۆنیک واروە هەفتە بازاری ڕانیا کە بەڕاستی هاوکار بوون زۆر سوپاسیان دەکەین ئەمە ئێمە بە خزمەتێکی باشی دەزانین و هەروە سوپاس بۆ نووسینگەی ئەندازیاران کە سەرجەم و خەڵاتانی بە تیر و پشک ئەوان دابینیان کردبوو بۆ چۆن دەڵێ مامەڵەکردن و فرۆشتن بە خانوبەرە و بابەتانە بەڕێزان تا لایڤێکی تر کە لایڤی تیر و پشکە بەڕێزان کاتێک خۆش هەمیشە ئاسوودە بن هەمیشە تەندروست باش بن هەمیشە بە خۆشی بژن کاتێک خۆش